پێشەچی بەناوی خوای گەورە و مهرەبان ئەم نەورۆ خۆم بە خۆشحاڵ دەزانم و بە خێراتنێکی گەرمی کەناڵی ڕەسەن دەکەم و پێخۆشحاڵم ئەوڕۆ لە بەرنامەی من لە بەرنامە لەو بەرنامەیە بەشدارم لە کەناڵی ڕەسەن. پێم خۆشە باسی ژیاننامەی خۆمتان لۆ بکەم. من ناوم ئەرشەد مەسعود سلێمانە، ناسراوم بە ئەرشەد مەلازادە، کوڕی گۆرانی بێش کاک مەسعود مەلازادەمە. من لە ساڵی 1991 لە شاری هەولێر لەدایک بوومە. هەروەها لە ساڵی 1997 چوون بۆ قوتابخانەی سەرەتایی لە قوتابخانەی نەبەزی تێکەڵاو لە گەڕەکی کوردستان. هەر من هەروەک براکانی ترم زۆر خولیای مۆسیقام هەبووە و زۆر چێژم لەو ساتانە بینیوە کە منداڵ بوومە و نەمزانی مۆسیقای بژەنم، بەڵام هەستەشی مۆسیقای زۆر جوانم تێدا هەبووە و ئەوە بوو بڕیارمدا لە ساڵی 2006 بچم دەورەی مۆسیقای بکەم لە سنتەری ئاراس لە لای مامۆستا مەجید و لە لای کاک گۆڕەس و مامۆستا و شیارمەرجان. ئەوە بوو لەو ساڵەدا خۆم فێرە مۆسیقا کرد. هەروەها دواتر لە ماڵەوە لە ساڵی 2007 هاوکاری برام هاوکار مەلازادە زۆر هاوکارم بوو. ئەوە بوو زیاتر پەرەی پێدام و زیاتر بەرەو پێش چوم لە مۆسیقا. دواتر لە ساڵی 2008 گروپێکمان پێکهێنا بە ناوی گروپی شارەکەم لە سنتەری ئاراس کە ئەو کاتە مامۆستا سروود فوئاد سەرپەرشتی دەکرد. من وەکو کەمانچە ژەن لەو گروپە بەشدار بووم. هەروەها هەرمی براشم برا گەورەکەم بە ئەمێریتار لەو گروپە بەشدار بوو. و دواتر سەبر سەبر کەتمە بەناو زیاتر هونەرەکەی خۆم فراوان کردو. ئەوە بوو لەگەر گۆرانی بێژەکان بەدەرکەوتم. سەرەتا لەگە گۆرانی بێژە ملیەکان ئاشنایەتیم پیا کرد و کارم لەگەڵ کردن لەوانە کاک سوارەی کەریمی و کاک تەحسین بەرواری و کاک سەید عەلی سەردەشتی و کاک ڕەسوولی نادری. ئەوانە بوونە هەوێنێک لە بۆ دەوڵەمەتبوونی هونەرەکەی من. دواتر من لە ساڵانی 2015 و 2016 لەگەر چەندین گروپ دابەشداریم کردووە. دواتر لە ساڵی 2017 من سەفەری دەرەوەی وڵاتم کرد لە ئەوروپا، چەندین کۆنسرت و سالاچیمان ئەنجامدا و سەرۆک گروپ بووم لەو گروپەی کە سەفەرمان کرد بۆ دەرەوەی وڵات. چوانیمان چەندین سالاچی جوان لە وڵاتی پۆلەندا و ئەڵمانیا پێشکەش بکەین و خەڵکەکەی ئێوە زۆر زۆری پێخۆش بوو. من ئەو کاتە بۆکو هەم مۆسیقاژەن و هەم گۆرانی بێژ و دەنگبێژ بەشدار بووم. توانیم ئەو هونەرێک کە هەمە لەوێن دەرپێشکەشکەم و بە جلوبەرجی کوردیەوە بە سەروزەمەدانی کوردیەوە هونەرەکەی خۆم پێشکەش بکەم. ئەوە بوو دواتر گەڕامەوە. من لە تەلەڤیزۆنی دیمەن کە تەلەڤیزۆنەکە تازە دامەزراوە، من سەرۆک گروپ بووم لەو تەلەڤیزۆنە لەو تیڤیە. چەندین بەرنامەی جوانمان کرد، چەندین لەگەر چەندین گۆرانی بێژی بتوانە لەوانە هونەرمەندی گەورە ناسری ڕەزازی، هونەرمەندی گەورە کاک میدیا حوسێن، کاک تەمیا ئیدریس، کاک نووری گەرمیانی. و لە ساڵانی زووتر من لەگەڵ کاک خوسرەوی کوڕی محەممەدی ماملێ چەندین بۆنە و ئاهەنگ و چەندین کۆنسێرت و چەندین دانیشتنی زۆر جوانمان کرد، چەندین کاسێتی زۆر جوانمان تۆمار کرد. من بە کەمانچە و هەندە زارانیش بە ئامێری تار و باوکشم بەزەڕ بوو بە یاوەری لەگەڵ کاک خوسرەوی ماملێ توانی دەنگبێژی بکاتن یاخود گۆرانی بڵێتن. ئێستاش پێم خۆشە لەو هەرچەندە من لەو ڕەنگە ئەزموونە چی کەمم هەبی لە ناو هونەر، بەڵام ساڵانێکی زۆرە لە ناو هونەر کار دەکەمەوە. تەقریبەن بۆ 15-16 ساڵ دەچێ بەبێ داوڕان من هەر لە بەرنامەکان، هەم لە بەرنامەکان، هەم لە کۆنسێرتەکان، هەم لە فیستیڤاڵ و چالاچیەکان بەشدار بوومە. چ بە خۆم بێ، چ بە دەنگ بێ، چ بە ئامێرەکانم بێ، هەردەم بەشدار بوومەوە. هەروەک چ بە پاڵپشتی بێتن لە بۆ هاوڕێکانم یان چ بە فکرەدان بێتن بۆ هاوڕێکانم، من بەشدار بوومە. یعنی توانیومە چەندین فکرەتە ڕە بکەم لە بۆ بەرنامەکان کە فکرەکانی من بوونە هەوێنی مەقسەد دانانی بەرنامەی زۆر جوان. زۆر سوپاستان دەکەم. ئێستاش پێم خۆشە پارسە مۆسیقایەکی زۆر جوانتان پێشکەش کەم و زۆر سوپاس دووبارە بۆ کاگوشیار و بۆ تەواوی کەناڵی ڕەسەن.
من چندین ئاماری مۆسیقا دەتوانم بژێنم. هەروەها پێناسەی من بۆ مۆسیقا بریتە لە تێکەڵاوبوونی ڕۆح و تێکەڵاوی جەستە بەناو ئەو دارە ڕوحیە جوانە کە ناوی مۆسیقایە کە لە سروشتەوە هەڵقوڵاوە و تێکەڵاوی مرۆڤ بووە. من یعنی هەموو جاران دەرێم کە زۆر سوپاسی مۆسیقا دەکەم کە دەتوانم تێی بگەم، چونکە ئەگە مۆسیقا نەبووایە ڕەنگە ئیستە من یەکێک بوومایە لە سەر ڕۆحترین کەسەکان بەڕاستی، چونکە مۆسیقا زۆر شت هەبوو، یعنی بە منی بەخشی، زۆر شت هەبوو لە منی ستان، بەس ئەو شتانێک کە لە منی ستان زۆر زەرور نەبوونە لە ژیان، ئەو شتانێک کە بە منی بەخشیە زۆر زیاتر بوونە. وەی من زۆر زۆر سوپاسی دەکەم بەڕاستی. منە ئەو ئامێرانی کە دەتوانم بیژەنم ئامێرەکانی کەمانچەیە کە بە جۆزە ناسراوە، ئامێری کەمانە کە بە ڤایۆلین ناسراوە، یان بە ئینگلیزیەکە پێدەگوترێ ڤایۆلین، و ئامێری تار کە ئامێرەکی ئازەری یان فارسی یان کوردیش زیاتر بەکاری هێناوە، ئامێری ساز دەتوانم بژەنم. ئەو ئامێرە ژێدارانە، عود، زمبوش، هەموو ئامێرە ژێدارەکان، نەک ئامێرە فودارەکان. ئامێرە فودارەکان ناتوانم بژەنم، بەس ئامێرە ژێدارەکان هەمووی دەتوانم بژەنم. ئێستش ئامێری زەڕب، ئامێری دەف، ئامێری دەربووکە، هەموو ئامێرەکان دەتوانم بژەنم. ئێستش دەمەوێ پارچە مۆسیقایەکتان پێشکەش بکەم سەرەتا بابە ئامێری کەمان بیتن. ئامێری کەمانچە یان جۆزە، ئەوەش ئامێرەکی یانی ڕۆژهەڵاتیە، نەتەوەکانی کورد و ئازەر و فارس و تورک و هەموو بەکاری دێنن بە زەرێکە و بە ستایلی جیاواز. ئەو ئامێرە یانی گۆرانیبێژی گەورەی کورد کاگ محەممەد ئیماملێ زیاتر، یانی ئەو مۆسیقارانەی کە لەگەری بوونە زیاتر بەکاریان هێناوە، دوو ئاسفێ ئازەری لەگەر بووە، ئەوان زیاتر بەکاریان هێناوە. هەموو گۆرانی بێژەکانی ڕۆژهەڵاتی کوردستان ئەو ئامێریان بەکار هێناوە و بە تایبەتی خەڵکی ئێران. دواتر پەڕیوەتەوە ناو کوردستانی خۆشمان کە چەندین مامۆستای گەورە ئەو ئامێریان بەکار هێناوە. من لە خۆشەویستی ئەو ئامێرە یعنی بە تایبەت باوکم، لە خۆشەویستی ئەو ئامێرەی لە وڵاتی ئێران لە تاران ڕا، یعنی سەرەتا ئەو ئامێرەی لە بۆ کردمە سوپرایز بەخۆی لۆی هینامەوە لە تاران ڕا هۆ هەدیە کردم. هەتا ئێستەش ماومە و لە چاوی خۆم خۆشتر دەوێت ئەوە ئامێرەیە کە قەتقەت نایفەوتێنم و هەڵی دەگرم، چکەوە دیارێکی بە نرخی باوکمە. ئێستەش پێم خۆشە پارچە مۆسیقایەکتان لەو ئامێرەی پێشکەش بکەم. Thank you.
دس ما شيخ علي ولا درماني ديالم او ابو ساوي كالي ولا ابو ساوي كالي تارا او اميرا من براستي يعني وكو شارزاي زور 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 شارزاي منين يعني هريمي برا غورم زياتر شارزاي لي هو زياتر اسفيتاريا بس من باكم يويكا امريكاني وكو كمانو جوزو او اميرانا دزانم او دتوانم تاريخ بشوي شي باش بجنم استش بارس موسيقى اكتام بيشكش دكم سپاسی کانالی رسند کمو بو برنامه جوانی بنای برنامه من که بهر شهر اوکانو یعنی او از منجیانی هنرمنده نناسرا اوکان یعنی ناسرا اوکان هنه با ارشیف جوانکان یعنی دتوانن برنامه که جوان تر بکن من دو برام هیا کن بناوی هر ملازاده و هاوکار ملازاده که هر دوشان موسیقا جن و ماموستای منن هریم براگورم هم از تارو هم رینشان داری جیانی منه براستی زورم خوش دویتونو زور زیشان ازی منه او کاری برام
هم ما مستای من ل موسیقای که اوای کرد امن فیره موسیقابم و زور زور شان عزیز بباو کم دکم که مسعود ملازاده که براستی اگر اون با امن موسیقام رنگ هر نبجرد با یعنی او زیاتر حزی کرد امن اما فیره موسیقابینو و اما خومن لنا او هنر جوانه ببینین و با خزمتی هنر و هنری کردی خوما فیر موسیقاب کن. هر وقت من خیزانداریشم با دو سال و نیو دبه جنم هنه و اشتان خواهیز مدالش پیده بخشی و میشالا لده تو خواه مدالم پیده بخشی تونو زور زور سپاسی برنامه کتان دکم و بخیر بین سرسرم سرچاو برزان همشتک سرطای بکوتایش جیان هر رویش جانوه او رو لنیو مالی چی پر لهنر ماره چی پر لعبادت ماره چی پر لرخصاری جوان ماره پر لعوین و خوشویستی و تکلابون لگر روحی موسیقا و گورانی و تناند ذکرکانی پل حاجی همو اوانا آویتی اکتر بونه جیانی جوایا هم دنیا دیویت هم دواروش زوزو سپاسی حاجی چطو دکم که رو کو کامیرمان و کو هاوکارک همیشه سربازی چونی برنامه کانا لگر ما سپاسی دکم سپاسی او بنا مالیش دکم که زور پی جوازیان لیمان کرد که کانال رسن با کانال خوان دادنین و کانال رسن بستر شوینه که رسنایتی ده پارزی او رو توانی مالگا و رخصار زوانانا پلا بر رسنایتی بدین ده فرمون با جو بگرین لکاگ مسعودی ملازاده و کرکانی بو بر همه پیشکش دکن دیکن دیاری بو همون فرمون Yeah.